باسکردنی بەرنامەی ئارین ئۆتۆ بۆ بەڕێوەبردنی ئیشەکانی مەعرەزی ئارین ئۆتۆ یەک. سەرەتا ئەمە بەرنامەکەیە بۆ شێوازە. پێویستەکات username و password داخل بکەی بۆی بڕۆیتە ژوورەوە. کلیک لە چوونە ژوورەوەکەین کە کلیکی لێکین بۆ شێوازە ئەم بەشانەمان پیشانەدا. ئەم بەشە بەشی slide ە کە ئەتوانی بۆ شێوازە دایخیتەوە بە نیوەی یاخود بۆ شێوازە بە تەواوی دایخیتەوە گەر ویستت. ئەمەمان هەیە کە بەرنامەکەت بۆکە بۆ شێوازە توانی بەم شێوازە ئیشی لەسەرکەی. ئەمە بچووکێکاتەوە یاخود گەورەیەکاتەوە. ئەمە توانی ڕیزبندیەکەی بگۆڕی بۆ نەکرێکان خەیتە سەرەتاوە، بەو شێوازە کرێکانە خەیتە سەرەتاوە. ئەمە توانی هەمووی بکەیتەوە، ئەمە توانی هەمووی دایخی. ئەم بەشە ڕاتە بەشی dashboard. باشە، لەمێ توانی دەرچی ئەگەر ویستت لە دەرەواکی دەرەچی دایخینەوە. لەم لا بەشی dashboard مان هەیە کە کۆی خەرجیەکان لەگەڵ کۆی گرێبەستەکان یەکراوە. لەم لاش chart ێکمان هەیە بۆ ڕوونکردنەوەی شتەکان لەسەر شێوازی chart. طبعا ئەمڕۆ توانی هی ئەمڕۆ بێنین یاخود هی ئەم هەفتەیە، چونکە ئێستا سفرە، سیستەمەکە سفرە و هیچ شتێکی تیا نییە، بۆیە هەمووی تر چوار جۆری تایە. ئەمڕۆ، ئەم هەفتە، ئەم مانگە، ئەم ساڵ، هەمووی بەهێم لەسەر ئەم هێڵکاریە پیشانتەدا. بەشی dashboard ەمە بەشی پێدان و وەرگرتنی پارەمان هەیە. ئەم پێدان و وەرگرتنی پارە بۆ ئەوەیە قەرز دێ بە کەسێک دوایی دێ وەرگریتەوە. بۆ نمونە لەم لا کڕیار یان فرۆشیار، ئیتر ئەمە کەسەکەیە کە ئەتەوێت قەرزەکەی پێبەی. ناوی کەسەکە کە لەم لا لە بەشی ئەمە ئەتەوێت زیادکردنی بۆ بکەی، ئەم کەسە داخڵ کەی، یاخود هەر لە پارەدان و پارە وەرگرتن لەم زایدەی ئەم سەرەوە ناوی کەسەکە. بۆ نمونە من کەسێکمێ بە ناوی هێدی، جۆرەکەی بۆ نە هەردووکیان و ژمارە تەلەفۆنەکەی ئەتوانی بنووسی یاخود نەینووسی. بۆ شێوازە کەسەکە داخڵەکەم. قاسەکە چەند قاسەکە چەند قاسەیەکمانەیە لەمێ، تەبعەن خۆمان ناساندومانە پێشتر. بۆ با بڕۆینە سەر قاسەکان. لەمێ قاسەی معرەز دۆلار، قاسەی معرەز دینار، هەمووی سفرە. قاسەی کری دینار توانین لەمێ کلیک لە زیادکردن کەین، قاسە زیادکەین، بەڵام تۆ پێویستمان تەنها بەم سێ قاسەیە، پێویستمان بە قاسەی تر نییە. ئێمە بۆ ئێستا کەمێک پێش ئێستا هێدیمان زیاد کردووە. بۆ نمونە پارەی لێوەرەگرین یاخود پارەی پێدەین، ئیتر بزان کامیانە. بۆ نمونە ئەم قاسی سەرەکی بۆ نە قاسی معرەز دینارە کە سەرەکیە. جۆری مامەڵەکە بۆ نە وەرگرتنە پارەی لێوەرەگری. بۆ نمونە تۆ 100,000 لێوەرەگری، پێتەڵێ چی؟ قاسی معرەز دینار ئەبێ بە چەنێ؟ ئەبێ بە 100,000 و باڵانس با بڵێن کە قەرزاری ئەوە بیت، ئەوەی هێدیە بێتە سالب 100، یعنی تۆ قەرزاری ئەوی بۆ شێوازە. بەڵام ئەگەر جۆرەکەی بکەین بە پارەدان، وەکۆ بینی کە جۆرەکەیمان کرد بە پارەدان بۆ شێوازە، بڕی مامەڵەکە ئەوەی کە ئەبێتە ئێمە پارەی پێدین لەسەر هێدی ئەبێتە چەنێ؟ ئەبێتە 100,000، یعنی ئەو قەرزاری ئێمەیە. لەم لاگە بتەوێت قەرزەکان ببینیتەوە، لەم بەشەی قەرزە لەمێ دەرەکەوێ بۆ شێواز. کە مامەڵەکەش دروست بوو دێتە مامەڵەکانەوە، تۆ توانی و کاتە پسوولەیەکی قەبز پرێنت کەیت و بیدەیتێ ئەگەر ویستت. ئیتر هەر جۆرێک بێ پارەدان بێ یاخود پارە وەرگرتن بێ، پارەدانەکە لەم شوێنە ئەکرێ. دێنە سەر کرێکان. یەکەم جار دوو بەشە کرێچیەکان ئەبێ داخڵکەی، اینجا کرێیان بۆ دروستکەی. طبعا ئێمە توانین ڕاستەوخۆ هەر لە بەشی کرێکان کلیک لە زیادکردن بکەین. لەمێ کرێچیمان نییە وەکۆ بینی، بۆ نە کرێچیەک زیادەکەین بە ناوی تێست، ژمارە تەلەفۆنێکیشی بۆ دانین، زیادکردن. ئەو کۆمبین ئەم کرێچیە دانرا. ناونیشان بۆ نمونە کرێی کوێیە، کرێی غەسلە، شوێنی سیارەیە، هەر شتێکە، ئیترەوە خۆتان شارەزاترن بۆ شێوازەی نووسی. سووری پارەدان بۆ نە ڕۆژانەیە، مانگانەیە، ساڵانەیە، بۆ نە مانگانە. ئەتەوێت لە چەندی مانگەوە دەست پێ بکە، بۆ نە لە یەکی مانگەوە. بڕی پارەکە بۆ نمونە ملیۆنێکە بۆ شێوازە. جۆری پارەدا دینارە بۆ نمونە. داشکاندن و تێبینی ئەتوانی بنووسی. زیادکردن. بەو شێوازە ئێمە ئینمان زیاد کردووە. تێست ناوی کرێچیەکەیە و غەسلەکە ناوی ئیتر ئەوەیە، کۆدێکیشی هەیە. ئێستا بۆ نمونە کۆبینن بڕی بۆنە بڕی کرێکە 100 ملیۆنێکە بۆ مانگێ، دەمێ هەموو پارەدانەکانت بۆ تێرێ بۆ ئەم کەسە کە کردوێتی. ئێمە ئێستا یەکەم مانگەکە دەستمان پێ کردووە تەنها 1 ملیۆنە، ئەڵێ چی دراو ینی جارێ نەیداوە ملیۆنە و ملیۆنەکە ماوەت. ئێستا ئەگە بتەوێت تۆ پارەی ئەم مانگەی لێوەرگری چیەکەی، ڕۆینە بەشی ئەم ئایکۆنە لەم لە داگرین، ئەم ئایکۆنە سوورەکانی پارەدان، دەفعی یەکەم کە نەدراوە، نووسراوە پاڵی نەدراوە، دەفعی یەکەم زیادکردنی پارەدان خۆی ئۆتۆماتیکی قاسەی کری دیناری هەڵبژاردووە ملیۆنەکە. باشە ئەتۆ ئەگەر کەسەکە بە دوو جاریش دای بۆنە 500 هەزار یاورد، تۆ ئەماکەی بە 500، ئەم ئەماکەی بە 500، دوای خۆی ئەڵێ 500 تری ماوە، کاتە توانی 500 بۆ واصل بکەی. کە کلیک لە زایدەکەی ئەم دەفعەیە زیادە بێ، ئەم دەفعەیە زیادە بێ. واتە ئەگەر ینی ئەڵێ دراوە، ئەو کاتە لە مێش ئەگەر هەر تاقیکەینەوە بۆ نمونە زیادکردن بۆ شێوازە دەفعەکە بوو بە دراو، ئەڵێ بایی ملیۆنێکە، دراوەکەی ملیۆنێکە صفر ماوەتەوە. ئەمە ئەگەر مانەوێت دەفعی مانگێکی تر بۆ نە مانگی 11 یاخود مانگی دەیە، ئەمە ئێستا مە لە مانگی دەیین سیبێکی داخە ڕۆژی مانگی دێ، مانەوێت بۆ مانگی 11 دروستیکەین، کلیک لە چیەکەین؟ زیادکردنی دەفعی نوێ. ئەوە بۆ مانگی 11 لە یەکی 11 تاوەکو یەکی 12 دەفعەیەکی زیاد کردووە. ئەمە مانگەش ئەگەر دیقەت بن ئێستا لەم لا بێتە چەندێ؟ بێتە 2 ملیۆن. چەندێکی داوە؟ تەنها مانگی یانزەی داوە کە یعنی عەفوەن هی مانگی دەی داوە کە ملیۆنێکە، ملیۆنێکشی ماوە کە هی مانگی یانزەیە. با بڵێین ئێمە ئەگە بتەوێت کەشف حساب بۆ کەسەکە بکەی، لەم لە کلیک لەم عەلامەی پرێنتاکەی بۆ شێوازە توانی چاپیکەی کەشف حسابی بۆ ئەکرێت، هەمووی 2 ملیۆنە، ملیۆنێکی داوە ملیۆنێکی ماوە. ئەم ملیۆنە دراوە بۆ شێوازە قاسەی کرێ دینار و کاش بەروار و تێبینی و ئەگەریش ئەمەش ئەڵ نەدراوە جارێ ماوێتی. بۆ شێوازە ئەمەشە بەشی کرێکان، زۆر زۆر ئاسان و پوختە. دێنە بەشی سەرچاوە مرۆیەکان، لەمێ کەمێک ئەبێ ئاگادار بین، چونکە بە شێوازێکی زۆر کراوە کە بۆ نمونە هەموو شتێکی کارمەندەکان لە خۆ بگرێت. تۆ لەمێ پێویستەکە کارمەند زیاد بکەیت لە بەشی کارمەندە، بۆ نمونە چەند مۆزەفێک تێ زیادیان نەکەیت. لەم بەشە تەنها ئەوەی لە تۆ پێویستە، پێویست ناکە ئەم بەشانە ئەگەر ویستت پڕی بکەرەوە وەکو زانیاری لەسەر کارمەندەکەت بۆ ئەوەی دوایی لات بمێنێ ئەگەر ویستت، بەڵام ئەگەریش نەتویست ئەتوانی بە بەتاڵی جێی بێڵی. ئەوانەی کە خەتی سووریان لەسەرە تەنها ئەمە و ئەمە یەکەم دوانە پێویستە. بۆ نمونە من ئەم کەسە زیاد دەکەم بە ناوی ئەحمەد، موچەکەشی بۆ نمونە 300 هەزارە، بۆ شێوازە موچەی بنەڕەتی بە دینار داخڵەکەی 300 هەزار. ئێستا وەکو بینن ئەم کەسە، ناوی ئەحمەدە و 300 هەزار، موچەکەیەتی. ئەمە پرۆفایلی کەسەکەیە بۆ نمونە، ئیتر شتەکانی لەم لا هەیە ئەگەر ویستت. لەم لە دەفتەری کارمەندمان هەیە. بۆ نمونە ئەم ئەحمەدە ڕۆژێک دێت یان ڕۆژێک غایبە بێ، ڕۆژێکی جازێ، ئیتر وەلحاصل ئەمە بۆ ساڵی 2025، ئەمەشە مانگەکانە، ئەمە ساڵەکەی ئەمە مانگەکانە. بۆ نمونە ئێمە لە مانگی تشرینی یەکەمین کە، ئۆکتۆبەرەکە کە مانگی دەیە. لە مانگی دە بۆ نمونە ئەم چەند مۆزەفە، چەند مۆزەفەتە بێ لەمێ پیشانیانەدا. بۆ نمونە من کێم هەیە؟ ئەحمەدم هەیە، کلیکی لێ یەکەم ئەڵێ زیادکردنی تۆمار، کە من کلیکم لە ئەحمەد کردووە زیادکردنی تۆمار. بۆ نمونە جۆری تۆمار چییە؟ زیادیە، زیادەی پێدەی لە مانگە، بۆ نە ئۆڤەرتایمیشی کردووە یاخود کەمکردنەوەیە، یاخود بۆ نە ئەگەر ئیجازەی بێ موچەی کردبێت، یان گۆڕانی موچە، موچەکەی ئەم مانگە زیادیەکەی کەمێکی، بۆ نمونە کەمکردنەوە. باشە بۆ نمونە ئێمە 20 هەزاری لێکەمەکەینەوە، ئیتر لەبەر هەرۆکارێکە پۆلێنەکە ئەڵێ چێ غیاب بووە، قەرزە، بیمەیە، کاتی زیادەیە، پاداش، ئیترەوە بۆ نە غیابە یان هیترە، یان ئیتر بۆ نە هەر شتێکە. وەسف لە مێگە تێبینیش هەبێت توانی بینوسی. کلیک لە زیادکردنەکەین وەکۆ بینن لە مانگی دەیە ئێمە ئەحمەد 20 هەزارمان لێکەم کردووەتەوە. باشە ئێستا ئەگەر مانگی یاب سیرکەین هیچ شتێک، مانگی یاب سیرکەین بۆ ئەحمەد با بڵێین ئەڵێ چەند لە مانگی سیوەکی دە، ڕێکەوتی دروستکردنەکەی، 20 هەزاری لێکەم کراوەتەوە بۆ ئەحمەد. بۆ نمونە ئەمە پاکردنەوە بۆ شێوازە دەتوانیتەوە بۆ شێوازە مانگەکان بگۆڕی. تشرینی یەکەم و تشرینی دووەم هەتاوەکو دوای. ئینجا ئەوەی کەس مەبەستە سەرەکیەکەیە، کاتێک دێت تۆ مانگانە ئەتەوێ موچەی بۆ بدەی، هەموو مانگێ ئەم بەشە تازە ئەبێتەوە. تۆ توانی چی بکەی؟ پارەدان بکەی. کە پارەدانت کرد بۆ شێوازە ئەحمەدی هەڵبژاردووە، ئەڵێ موچەی بنەڕەتیەکەی خۆی 300 هەزارە، ئەمانگە 220 هەزاریش کەمکردنەوە هەیە، ئەگەر زیادەش هەبێ زیادەکەش ئەنووسێ. بۆ نمونە 20 هەزاری کەم کراوەتەوە لەبەرەوەی غیاب بووە. کلیک لە پارەدانەکەی، ئێستا ئەڵێ کێشت هەیە نایکە. بۆ؟ چونکە ئێمە قاسەکانمان سفرە. کە تۆ با بڵێین پارەدانێکی لە قاسەکە دەرێکا خۆی. ئەها گەر لەسەرەوە دیقەت بن، قاسی معرض دۆلار، قاسی معرض دینار. بۆ نمونە 300 هەزار دینارەکە ئەبێ لەم لا بۆنە دیاریکەی لە چی قاسەیەک دەرەچێ. دوای ئەوە لەمێ کە پارەدان کرد لەوێ دەرێکا. بەڵام ئێستا لەبەر ئەوەی قاسەکەمان سفرە پارەی ناهێڵێت ئەو مامەڵەیە ڕوو بدە. بەڵام ئەو کاتێک کە قاسەکەت پارەی تیا بوو، ئەم عەلامی پارەدان لەمێ نامێنێت و لەمێ پێت ئەڵێ ئەم کەسە ئەم موچەی دراوە. بۆ شێوازە ئەمەش بەشی سەرچاوە مرۆیەکان بۆ بەڕێوەبردنی کارمەندەکان. دێنە بەشی گرێبەستەکان، زۆر زۆر ئاسان و شتێکی سادەیە. لەمێ جۆری گرێبەستەکە عەقدی ئەلکترۆنی یاخود عەقدی مەعرەزە، دینارە یاخود عادەتەن خۆی ئۆتۆماتیکی دینارە. بۆنە عەقدی ئەلکترۆنی 15 هەزارە بۆ شێوازە. ئیتر قاسی مەعرەز دینار ئێمە خێنە ئەو بەشە، تێبینی هەبێت ئەینوسی بۆ شێوازە. کلیک لە زیادکردنەکەین، ئەو کۆبینن ئەو 15 هەزار دینار زیاد کرا. ئەگەر سێری قاسەکە بکەین ئێستا سێرەکەین چەندێکی تایە، 15 هەزار دیناری تایە و قاسەی کرێکەشمان لەبەرەوەی یەک دەفعەمان کردووە ملیۆنێکی تیا هاتووە ئی کرێکان. ئەگەر سێکەین بۆ شێوازەیە گرێبەستمان کردووە لەوێ تایەتی. ئەگە بڕینەوە بەشی داشبۆرد سەیرەکەین، ئەها ئەڵێ ئەمڕۆ 15 هەزار گرێبەست کراوە، بای 15 هەزار گرێبەست کراوە. دوای ئەوە دێنە سەر بەشی خەرجی. طبعا لەمێ پیشانێدا ئەگەر ویستت چەند گرێبەستی شێ لەمێ توانی کلیک سەح لەمادەی بۆ شێوازە توانی پرێنتیکەی، هەرچەند گرێبەستت هەبێ هەمووی پرێنتەکات بۆ شێوازە. دێنە بەشی خەرجی. لە بەشی خەرجی ئەگەر تۆ خەرجیت هەبێ بتەوێت داخڵیکەی ڕۆژانە خەرجی داخڵەکەی، کلیک لە زیادکردنەکەین لەسەرەوە. جۆری خەرجیەکە بۆ نە مەسروفاتی ڕۆژانە، ئەگەر بتەوێت جۆری تر زیادکەی هەرە توانی لەمێ جۆری تر زیادکەی. بۆ نمونە کارتی ئەنتەرنێت. هەر شتێکت بوێ توانی لەمێ زیادیکەی بۆی دووبارە نەبێتەوە. دوای کارتی ئەنتەرنێت هەڵەبژێرین، بۆ نمونە لە چی قاسەیەک دەرەچێ؟ لە قاسەی معرض دەرەچێ. بۆ نەبایی 10 هەزارە، یا عەفوەن لەمێ ئەنووسی بۆ نمونە کارتی بۆ نمونە گۆران نێت، بۆ نمونە لەمێ بایی چەندێکە؟ ئێمە خۆمان قاسەکەمان 15 هەزاری تایە، با 10 هەزاری لێ دەرکەین. قاسەی معرض 15 تایە، قاسەی کرێ ملیۆنێکی تایە، قاسەی معرضەکە 15 تایە. وەکۆ بینی ئێستا ئەڵێ خۆی دەمان دەی لێ دەرەکەین پێنجێ مێنێتەوە. بەروار و ئەمانە تێبینی هەبێنووسی زیادکردنی خەرجیەکەین بۆ شێوازە لە بەشی خەرجیەکان زیادە بێ. وەکۆ بینین 10 هەزار دینار قاسی معرض دینار بۆ شێوازە زیاد بوو. ئێستا ئەگە بڕۆینە بەشی داشبۆرد وەکۆ بینن لەمێ ئێستا ئەگەر ڕفرێشی بکەینەوە، وەکۆ بینن سێ دوای کەمێک ئەو بەشە زیاد دەبێ. با بڵێ ئەم هەفتەیە بکەین، ئەو کاتەکەی گۆڕا، کات بوو بە 12:01. بۆیە هی ئەوە سۆکە بینن، سەد و، عەفوەن، 10 هەزاری دینار، 10 هەزار دیناری هێنا، ئەمەش 15 هەزاری ئەم هەفتەیە بۆ شێوازە هەمانە. چیترمان هەیە؟ بەڵێ قاسەکانمان باس کرد، وتمان قاسەکان وەکو بینین ئێستا 5 هەزاری تیاماوە، چونکە ئێمە 10 هەزار خەرجیمان کردو. دێنە سەر تێبینیەکان. تێبینیەکان، بۆ شێوازە ناونیشانی تێبینیەکان ئەنووسی، ئێتر بڕی دینارەکە و بڕی دۆلارەکە و لەم بەشەت هەیە، لەم بەشە چیت هەبێت ئەینووسی بۆ خۆت بە شێوازێکیش دروستکراوە وەکو وۆردە. تەنانەت ئەگەر بۆ نە تەنزیمکردنی تێبینیەکانت. بەو شێوازە توانی ئەم شتانەی لەسەر ئەنجام بدەیت. بۆ نمونە ڕاست و چەپیش بۆ شێوازە توانی شتەکانی خۆتی لەسەر ئەنجام بدەیت. بۆ نمونە گەورەی کەیتەوە، bold ی کەی، ڕەنگی بیتێ، بۆ شێوازە ڕەنگی دەینێ، یاخود ڕەنگی background ئەمە ڕەنگی خۆیەتی ها، بۆ شێوازە توانین ڕەنگی ئیتر ئەوەی کە وەکو Word بکرێت توانی ئێمە لەم لە ئەنجامی بدەین. شتێکی زۆر چاکە. سفرمان داناوە، ئەگەر پارەمان دانابێ خۆی لەمانە بۆمانی کۆکاتەوە، ئەوش بەشی تێبینێ. بەشی ڕێکخستنەکانمان هەیە، نرخی دۆلار ئەگەر بتەوێت گۆڕی 141,000مان داناوە، ئێمە توانی بۆ خۆت ڕۆژانە بیگۆڕی. زانیاری سەر پسوولە ئەم بەشە بۆ ناوی کۆمپانیاکە و ناونیشان و ژمارە مۆبایل و ئەمانە ئەگەر بتەوێت توانین داینی. بەشی بەکارهێنەرمان هەیە، لەم بەشەیە توانی تۆ user زیادکەی. بۆ نێمە چەند user ێکمان هەیە، ئەگەر بتەوێت password ەکەی بگۆڕی کلیک لەو قەڵەماکەی، ئەمە ناوەکەیەتی گۆڕی و ئەمەش وشەی نهێنیەکەیەتی لەمێ توانی بیگۆڕی و لەمێش role ەکەیەتی. ئەگەرش بتەوێت بیسڕیتەوە کلیک لەماکەی ئەیسڕێتەوە. ئێستا دێنە بەشێکی زۆر زۆر گرنگەکە کە ئەویش بەشی دەسەڵاتەکانە. بۆ نمونە ئێمە مەحمەدەمان هەیە، تۆ ئەتەوێت dashboard نەبینی توانی dashboard بۆ نمونە ئەمەی لێرادەی بۆ شێوازە، یاخود هەر لایدی یان کارمەندەکان تۆ ئەتەوێت بەس بۆ نمونە ئەم بەشانە نەبینێت. Backup نابێت هەموو کەسێک ببینێت، چونکە بەشی سڕینەوەی تایە، نابێت مۆزەفی احتیاطی یاخود بەس ئەبێ ئادمین، بۆیە ئەم بەشە نابێت قەت بۆ هەموو کەسێک داینی. ئەمانە بە هەر ڕێکخستنە بێ بۆنە ئادمینەکە بیکە. بۆ نە کرێچیەکان و کرێکە ئەم دوانە با ببینێ بۆ شێوازە هەمووی بۆ زیادەکەین. ئەو زیاد دروستکردن دەستکاریکردن بۆ نە سڕینەوەی لێ لادەین، بۆ شێوازە با سڕینەوەی لێ لادەین. کەسەکە ئێستا توانێت زیاد کات و بۆ نە update کاتەوە، بەڵام ناتوانێت بسڕێتەوە. بۆ نمە کڕیار فرۆشیار بۆ شێوازە بۆ نامش سڕینەوەی لێ لادەین، یاخود ئەگەر بتەوێت سڕینەوەی پێدەین. ئەمەش بەشەکانی ترۆک و بۆ نمونە ئەمە بەشە بۆ نمونە وەکو بەشی گرێبەست و خەرجی و تێبینی و توانی ئەوە کانتری بێتی، بەڵام سڕینەوەی نەدەیتێ، ناتوانێت بە شێوازە قاسە بسڕێتەوە، چونکە قاسە نابێ بسڕێتەوە. بە هەماش خەرجی سڕینەوەی پێ نەدەی. ئەگەر بیەوە شتێک بسڕێتەوە با تەلەفۆن بۆ بکە تەوەی بسڕەوە بۆ شێوازە. ئەم دەسەڵاتی بەکارهێنەریشە بە هەمان شت نابێ بیدەی بە user ێکی احتیادی کە تۆمارکردنی دەسەڵات وەکۆ بینن ئێستا update بوویەوە بۆ کەسە بۆ ئەحمەدە. ئەها ئەگەر سەیریکەین ئەم دەسەڵاتانەمان پێدا و کە ئەو کەسە داخڵ بێت بەم دەسەڵاتانە داخڵە بێ. ئەمەش باسکردنی سیستەمەکە بوو بە شێوەیەکی کولی، هیوادارم بەدڵتان بێ.